بەرزان لە دوای ئەوەی کە نرخی سنتەر ئۆف ماس لە ئاراستەی ئەکس و وای و هەروەها سنتەر ئۆف ڕجیدیتی لە ئاراستەی ئەکس و وای دۆزیەوە. دوای ئەوە دەی مقارنەی دەکەی لەگەڵ کۆدا، ئایا بزانی جیاوازی نێوان ئەو دوو سنتەرە گونجاوە یا گونجاو نییە؟ ئێستا تێبینی بکەن سنتەر ئۆف ماس، سنتەر ئۆف ماس ئەکسەکەی 4.95، بەڵام سنتەر ئۆف ڕجیدیتی ئەکسەکەی 3.63. کەواتە چەندێکیان فەرقە تێبینی بکە؟ 4.95 ناقسەن 3.63، 1.32 سانتیمەتریان فەرقە. کەواتە لە ئاراستەی ئەکسە سنتەر ئۆف ڕجیدیتی 1.32 سانتیمەتر فەرقی هەیە لەگەڵ سنتەر ئۆف ماس. واتە سنتەر ئۆف ڕجیدیتی زیاتر بەرەولای چەپی بڵێن بەرەولای چەپی بیناکەیە. کەواتە تێبینی بکە ئایا ئەم فەرقە مەقبولە یا مەقبول نییە؟ بە گوێرەی کۆدی یو بی سی لاپەڕەی کۆدی و بی سی لاپەڕەی 15 و هەروەها لە فەقەرەی 1630.6 باسی جیاوازی لە نێوان سنتەر ئۆف ڕجیدیتی و هەروەها سنتەر ئۆف ماس دەکات کە نابێت لە 105 کەمتر بێت. واتە ئەو ئێکسسنتریستی کە پێویستە لە بەرنامەکە وەکو مینیمم ئێکسسنتریستی بدەین بە دایافرامەکان نابێ لە 105 کەمتر بێت. واتە کۆت کەمترین ئێکسسنتریستی داناوە کە پێویستە تۆ حسابی بۆ بکەیت، و هەتا ئێمە لە مینیمم ئێکسسنتریستی نزیک بینەوە، ئەوە نسبەتی تۆشناو مۆمەند لە بیناکە کەمتر دەبێتەوە. بۆیە کۆدی یو بی سی مینیمم ئێکسسنتریستی داناوە، بەڵام بۆ ماکزیمم ئێکسسنتریستی لە ڕاستیا کۆدی یو بی سی هیچ ڕقمێکی دانەناوە. بەڵام کۆدی میسری هەیە، الكود المصري لحساب الأحمال والقوة في الأعمال الإنشائية وأعمال المباني. كود مصري بعام لولاة عربية كان بناو بانغا دائو كودي سوري ديت أتوان سيري بكن لا برصدو فنجاو شوار لا برصدو فنجاو شوار كرايتريا فور ريغولاريتي ان بلان. تابيني بكن لا برغي دوي سي ششي هشتا لخالي فنجما گەورەترین حەدی بۆ ئێکسسنتریستی داناوە کە نابێت لە 115 زیاتر بێت. ئێمە هەمیشە هەوڵە دەین تەنانەت نەگاتە لە 110، چونکە تۆ ئەتوانی بە هەمان ئەو شیرۆڵ و کۆڵۆمانەی کە هەتە لە پلانەکەیە، تەنها بە گۆڕانکاری لە سپەیسەکانیان، تەنها بە گۆڕانکاری لە ئیتیجاه و شوێنەکانیان ئەتوانی تۆ نسبەتی ئێکسسنتریستی لە پلانەکە کەم بکەیتەوە. بەڵام کۆدی میسری وای داناوە کە نابێت لە 115 زیاتر بێت. هەتا لە 115 دەبێتەوەی دروستکردنی تۆشنێکی زۆر لە بناخەکە و لە سترەکچەرەکە لە شیرۆڵەکانە بەگشتی، لەبەرەوە دیزانەکەت ئیقتصادی نابێت. لەبەرەوە هەمیشە ئەبێ ئێمە نزیک بینەوە لەوەی کە ئێکسسنتریستی کە دروست دەبێت نزیک بێت لەو مینیمم ئێکسسنتریستی کە لە کاتی پێدانی لاترالۆدی سیسمیکا بە دایافرامەکەی دەدەین بێت. ئێستا مەتر و سی و دوو ئەکتێبینی بکەی بە ئاراستەی ئێکس هەمانە مەتر و سی و دوو تەقسیمی 6.4 دە قاتە دە مەتر تەقسیمی دەیکە زربی صدیکە بیگۆڕین بە ڕێژەی سەدی. دەبینی نسبەتی ئێکسسنتریستی لە 113 کەمتریش لە 115، بەڵام دەبێت هۆی دروستکردنی تۆرشنێکی زۆر. بۆیە پێویستە ئەو ئێکسسنتریستیە کە دەردەچێت بۆ مان نزیک بێتەوە لە مینیمم ئێکسسنتریستی لە 105، بۆ ئەوەی ئەو تۆرشنەی کە دروست دەبێت لە سیستەمەکە بەگشتی کەم بێت و دیزانەکەمان ئیقتصادی بێت. و هەروەها لە ئاراستەی وایش 6.39 بە 6.43 گوتمان فەرقەکە زۆر کەمە لە ئاراستەی وایە مەقبولە. بۆ مەبەستەش لەبەرەوە فەرقەکە زۆر زۆرە، ئەتوانی هەموو دیوارەکان بسڕیتەوە و بیر لە تەوزیعاتێکی کە بکەیتەوە بۆ شیرواڵەکان. بۆ مەبەستەش ئەنلۆکی مۆدیلەکە دەکەین. پاشان هەموو دیوارەکان دەسڕینەوە بەم شێوەیە.
کە بکەینەوە. ئێستا تێبینی بکە هەموو دیوارەکانمان سڕیوەتەوە لە سریدیا ئەگەر تێبینی بکەیت. لە پاشان دێن دیوارەکان دەکێشینەوە، دەچینە سەر لیستی درۆ، پاشان کلیک لەسەر درۆوە ستارت دەکەین. لێرەدا دیوارەکانمان هەمووی درێژەکەی با 1 متر بێ سابت بێ، سومکەکەی 250 میلیمەترە، پاشان ئۆکەی دەکەی. ئێمە ئەو دیوارانەی کە هەمانە بە شێوەیەکی هۆریزۆنتەلی بۆ نمونە وا دادەنین، لێرەدا دیوارەکانمان هەیە بە شێوەیەکی هۆریزۆنتەلی لە سەنتەرەکانە لەسەرم گریدە. پاشان دیوارەکانی چوار دەور بە 90 پلە سوڕێنین. تێبینی بکە تۆ بۆی دیوارەکان بەو شێوەیە بکێشی، پێویستە بچیتە سەر سناپ سێتینگ، ئەم بەشانە هەمووی فعال بکەیت، ئەپلای دەکەیت. تێبینی بکە ئەم شێوەیە توانیت بە شێوەیەکی تۆماتیکی بە شێوەیەکی خێرا دیوارەکان بکێشیت. بەم شێوەیە ئێستا هەموو دیوارەکانمان کێشاوە، سەقفەکە هەمووی هەڵدەبژێرین، دەچینەوە سەر ئەسڵاین. لێرەدا دووبارە دایەفرامی پێدەدەینەوە. لە پاشەوەی کە دایەفراممان پێدا، بڵێن ڕاستەوخۆ ڕان دەکەین. بەم شێوەیە ئەتوانین ئەنلۆکی مۆدلەکەمان بکەین، ماکزیمم سایز بۆ مێشکینەکە هەڵبژێرین، پوینتی 25. باشان ڕان بکەین. بەم شێوەیە لە دوای ئەوەی کە ئەمەلی ڕەنت تەواو کرد، دەچێتە سەر تەیبڵس، تابی تەیبڵ، ئەچێتە سەر ئەنەلایسس ریزەڵتس، پاشان شێڵ ریزەڵتس ببوورن، سترەکچەڵ ریزەڵتس، پاشان سنتەر ئۆف ماس ئان ڕیجیدیتی. تێبینی بکە هەبینیت ئێستا سنتەر ئۆف ماس 4.96، سنتەر ئۆف ڕیجیدیتی 4.96، وارەوە سنتەر ئۆف ماس لە ئاڕاستەی وایە 6.5، لە ئاڕاستەی ئێکسیشە 6.5. بەم شێوەیە دەبینیت نسبەتی جیاوازی فەرقی سنتەر ئۆف ماس لەگەڵ سنتەر ئۆف ڕیجیدیتیە نسبەتێکی زۆر زۆر کەم فەرقیان هەیە. کاتە ئێستا تەوزیعاتی شیروەڵەکەمان مەزبووتە، ئەوەی کە زۆر زۆر گرنگە بەرنامەکە یارمەتی دەدات، بڵێن یارمەتی دەدات کە دیزینەکە بڵێن یا ڕەنەکە هەمیشە ئەنلۆک بکەیت، و هەروەها تەوزیعاتی بینی شیروەڵەکان، و هەروەها ئەگەر پایەت هەبوو پایەکان بگۆڕیت. بەم شەوەیە تۆ سنتەر ئۆف ماس نزیک دەکەیتەوە لە سنتەر ئۆف ڕیجیدیتی. وەکو لەوانەکانی پێشوا باسمان کرد، ئەتوانی بەدەستیش هەمان نەتیجە بدۆزیتەوە. لە دوای ئەوەی کە ئەو ئیشانەت ئەنجامدا، ئەتوانی ئەنلۆکی مۆدیلەکەت بکەیت. لە پاشان کلیکی لە ڕاست بکە، ئاد مۆدیفای گریدس. پێشەوە ئەتوانین سترەکچەرەکەمان بخەینە سەر 3D. بەم شێوەیە ئەتوانی ژماری ستۆریەکان زیاد بکەی بە شێوەیەکی تۆماتیکی. چەند ستۆریت هەیە؟ بۆ نمونە ئێمە 4 ستۆری کە زیاد دەکەین، 4 ستۆری کە بەرزەکانیان 3 مەترە، لەسەر ستۆری یەکەمەوە ئۆکەی دەکەیت. ئۆکەی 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 ئەبینی بە شێوەیەکی تۆماتیکی ستۆریەکانی بۆ زیاد کردووی. ئەوەی کە گرنگە ئەستا دەچین دەخینەوە سەر دوو وینندۆکە، یەکێکیان دەخینە سەر پلان،
سیستم لاستوری یکم داین که دیافرامی یک بریتیه لدیافرامه که که پیشوتر اساین من کردو استا همو ستوری یک پیشتا تو دیافرامی خوی بود روز که با مبستش دچین سر اساین پشن شل دیافرام تبینیم که لرده مودیفای شده کن دیافرامه کمال جوری ریجید دادنین اد نیو دیافرامی دو دیافرامی سه دیافرامی چوار دیافرامی پنج لراسی جوری دیافرام که ریجید بیا سمی ریجید بیا اکوت من اگر سمی ریجید دابنی رگه با دیفورمیشن یا بلین دریفتی زیادر رکات لسترکچر که اگر ریجید دابنی اوه بایشی ویا رگه با بلین اوکو سمی ریجید نیه واتا او دریفتی تی دایه کمتره و هر وها اما بو جا کرنوی سخفی ریجید لسمی ریجید یان فلکسبل ریجید اما مرجی تایبتی من هی لوانه کنی دا توال دیزاینی ملتی ستوریا باسی دکین ام وانانه تنها تایبتا با سنتر آف گراویتی و هر وها سنتر آف ماس استا قد قد در روین استا اما لستوری یکم داین دچین سر ستوری دوم حالی دبجرین دا فرامی دوی پیده دین اپلای دکین قاتی که در روین استروا امشوه دا فرامی سی پیده دین قاتکی که در روین سر و دیافرامی چواری پیدا دیم قاتکی که در روین سر و دیافرامی پینجی پیدا دیم اوکی دکیم ادوای اوی که همو عملیه کت انجام دار رن دکیت چاوره دکیت اوی که زور زور گرینگ که کم جار رانی مودیل که دکید اگر سنتر آف ریجیدیتی لگل سنتر آف ماس فرق که زوری آنها بید او هل لنتیجه گراویتی لو دو تو لاترال دیسپلیسمنت وار و درفت دبید لسترکچر ها که آتا یکم شد که ایم اوی که زور گرینگ اوی که زور گرینگ بیری لیب که اینو بریتیه لکم کرنوی بلین فرق لبینی سنتر آف ریجیدیتی لگل سنتر آف ماس سودی اما چیه یکم دیسپلیسمنت لاترال دیسپلیسمنت ل استوری کان کم دکاتو به هی سنتر به هی بلن گراویتی لو دوا بم شوی تو سنتر اوف رجیدیتی لگل سنتر اوف ماسا حول دین نزیک بیلی کو بتاوی و هر وها کاریگری تاوی دبل سر او نتیجانی ک دست دکول لنرخی شیر و مومنت و هروها لدرفت و دیسپلیسمنت لپروگرامی ای تابس لوانکانی دارت و ایشالا چونتی پیدانی با ابو ملرزه بگیری کود یو بی سی با بینای ملتی ستوری بازدکین حتی وانکی تر خواتان لگل